دەنگ بەرز مەکەنەوە لە ئاست رسول اللە صلی اللە علیە وسلم. بۆ ئەم ڕۆژ بەم ڕۆژگارە ئەوە هەمووی دەنگ بەرز کردنەوە نیە بەسەر فەرموودەکانیا و بەسەر ئەحکامەکانیا بەسەر سوننەتەکانیا. بۆ وا ئەزانی کە گەنجێک ئەگری ئەڵێی ئەم ڕیشە چیە لایبە ئەوە دەنگی بەرز نەکردۆتەوە بەسەر نزیکی هەشت دانە فەرموودەی صحیحی رسول اللە صلی اللە علیە وسلم. بۆ وا ئەزانی کە کچۆڵەیەک ئەبینی حیجابێکی کردووە لەبەر اللە ئەڵێی ئەمە بۆ خۆ پێچاوەتەوە خۆ کردووە بە یاپراخ دەنگی بەرز نەکردووەتەوە بەسەر ئایەتیشا و بەسەر دەیان فەرموودەی رسول اللە صلی اللە علیە وسلم. ئەی چی لێ بێ قوربان وەکو خۆ کاسیات عاریات بێ ئەوەتەوێ؟ بۆیە ئەخلاقت تیابێ بەرامبەر پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم و نەبوونی ڕەوشت لە ئاست ئەڵڵا و ڕەسولا کوفرە کوفرە باشە ئەوانەی ڕەوشتیان نییە لە ئاست ئەڵڵا و ڕەسولا کافرن و بێڕەوشترینەکانن بیانەوێ و نەیانەوێ پێیان خۆش بێ پێیان ناخۆش بێ کافرن و بێڕەوشترینەکانیشن. ئەوە با بزانن. بەڵام ئەگەر بێت و لەگەڵ خەڵکی ڕەوشتی هەبێ، ئەگەر موسڵمان نەبێ لەگەڵ ئەڵڵا و لەگەڵ ڕەسوڵ ڕەوشتی نەبووبێ هیچ سوودێکی نییە بۆی. با تا بەیانی ڕێزی لێ بگرێ لە بەر هەستێ پێڵاوە بۆ دانێ مادام ڕەوشتی لەگەڵ ئەڵڵا و ڕەسوول نییە ئەوە هەر بێ ڕەوشتە هەر وەک خۆی بێ ڕەوشتی ئەمێنێت. کە ڕەوشتی لەگەڵ ئەڵڵا و ڕەسوول هەبوو ئەوە ئەساسەکەی هەیە ئیتر دوا ئەوە ئەوەی لەگەڵ خەڵکیە ئەوە فەرعە بۆیە کە بە یەکێک ئەوترێ چاکەکاری بریتیە لە ڕەوشت جوانی یەکەم جار لەگەڵ اللە دوایی لەگەڵ رسول اللە صلی اللە علیە وسلم دوایی لەگەڵ مەخلوقات لەگەڵ ئینسانەکان هەندێک ئەفەرموون لەگەڵ مەلایکەکانیش چونکە مەلایکەش بەوە ناڕەحەتە بێ کە ئینسان پێی ناڕەحەتە بێ شەرم لەوە کە ئینسان شەرمی لێکە ئەنجا دوایە فەرموون لەگەڵ بەهائیمیش لەگەڵ حەیواناتیش. بەڵام ئەوە بزانن ڕەئسی هەمووی چییە؟ هەبوونی ڕەوشتە لەگەڵ ئەڵڵا و ڕەسوول. کە لەگەڵ ئەڵڵا و ڕەوشت نەبوو بێ ڕەوشتە، ئەگەر لەگەڵ هەموو شتێ ڕەوشتیش هەبێ. واضحە؟